سەرتاسەری کردنەوەی خەباتی کرێکاران ڕەمزی بەرەو پێشچوونی بزووتنەوەی کرێکاری. یەکێک لەو گرفتە جدیانەی کە لە پاڵ مەترسی ڕۆژ لە ڕۆژ زیاتری بێکارسازیدا هاوکات هەڕەشە لە ژیانی کرێکاران دەکات حەقدەستا دواخراوەکانیانە. بە دواخرانی حەقدەست لە واحدێکی بەرهەمێنان و سەنعەتیدا کرێکاران بە زووی وا هەز دەکەن کە تارمایی بێکاریش بەسەرسەریانەوە دەسوڕێتەوە، لەبەر ئەوەی کە هەمیشە یەکێک لە بیانوە باوەکانی خاوەنکاران لا نەدانی حەقدەست لە کاتی خۆیدا بە کرێکاران گرفتی ئابووری و نەبوونی سوود و قازانجی کارخانەکانە و ئەمەش دەتوانێت سەرەتایەک بێت بۆ داخرانی ئەو واحدە و بێکارکردن وا تا دەرکردنی سەرجەم کرێکارەکان و یان هاوسەنگکردنی هێزی کار بە مانای دەرکردنی بەشێکدا کرێکاران. بەپێی ئاخرین توێژینەوەکان ڕێژەی بێکاری لە ئێران لانیکەم چوار بەرابەری وڵاتانی پێشکەوتووە. عەلی تەیبنیا وەزیری ئابووری و دارایی دەوڵەتی ڕۆحانی هۆشداری داوە کە بازاری کاری ئێران لە داهاتوویەکی نزیکدا بەرەوڕووی 8 ملیۆن خوازیاری کار دەبێتەوە. ئەو وتویەتی کە بە گەیشتنی ژمارەی بێکاران بە ئاستی 8 ملیۆن و نیو کەس ڕکودی ڕێژەی بێکاری لە سەد ساڵی ڕابردوودا دەشکێت. لە ئاوە بارودۆخێکدا نەدرانی لە کاتی خۆی هەغرەستەکان و کابوسی بێکاربوون کەم و زۆر کرێکارانی سەرجەم کارگا و کارخانەکانی کەرتی تایبەتی گرتووەتەوە وە زیاتر لە نیوەی واحدە دەوڵەتیەکانیش کەوتونەتە بەردەم ئەم مەترسیە. بەم جۆرە لە ڕێوە کرێکاران وێڕای تەحملکردنی باری قورسی گرانی تەوەڕۆم بێکاری و نائەمنی پیشەیی حەقدەستە کەمەکانیشان لە کاتی خۆیدا پێنادرێت. بۆ نمونە بەپێی هەواڵەکانی هەر ئەم دوو سێ ڕۆژەی دوایی 120 کرێکار لە کارخانەی لەبەنیاتی کوهرانگ بە دوای ڕاوەستانی بەرهەمێنان لەم کارخانەیەدا حەقدەستی سێمانگونیویان پێ نەدراوە. بەوتەی جێگری ئیجرایی شارەداری بێهبەهان نەدرانی حەقدەستی زیاتر لە 400 کرێکاری خزمەتگوزاری و فەزای سەوزی شارەداری ئەم شارە بۆ ماوەی 6 مانگ دواخراوە. نزیک بە 500 کرێکاری شاغڵ لە واحدی قەطعەسازی ئەخشان هەڵکەوتوو لە ئوستانی فارس سێ مانگە حەقدەستی دواخراویان لای کارخانەکە ماوە. ئەوە لە حاڵێکدایە کە خاوەنکاری کارخانەی ئەخشان لە ماوەی ساڵی ڕابردوودا نیوەی کرێکارەکانی لەسەر کار دەرکردووە. بەپێی هەواڵێکی تر لە شاری سلیمانی کوردستانی عێراقەوە و لە زمان یەکێک لە کرێکارانی بێکارکراو ڕۆژی 27 مانگی خەزەڵوەر شرکەتی پورنام کە شرکتێکی گەورەی ئێرانیە و لەم هەرێمەدا بە کرێکاری ئێرانیەوە فەعالیت دەکات بە بیانووی هاتنی وەرزی سەرماوە 70 کەس لە کرێکارەکانی بێکار کردووە و بە سرویسی تایبەت ڕەوانەی ئێرانی کردوونەتەوە. بەپێی راپۆرتی گەیشتوو لە یەکێک لە پرۆژە ساختمانسازیەکاندا هەڵکەوتوو لە پەردیسی بومهێن ناسراو بە کۆزۆپارس زۆربەی پەیمانکارەکان بە بیانووی جۆراوجۆر لە دانی حەقدەستی دواخراوی کرێکاران خۆ دەبوێرن. لە لایەکی ترەوە ڕۆژی یەکشەمە 26 خەزەڵوەر کرێکارانی شارەداری هندیجان لە ناڕەزایەتی بە نەدرانی حەقدەستە دواخراوەکانیان کۆبوونەوەی ناڕەزایەتیان بەڕێوەبەر. هەواڵەری حکومەتی فارس هەواڵی کۆبوونەوەی کرێکارانی کارخانەی نێکاسفاڵی شارستانی نێکای هەڵکەوتوو لە ئوستانی مازەندەرانی لە ناڕەزایەتی بە نەدرانی حەقدەستە دواخراوەکانیان بڵاو کردەوە. ئەم چەند نمونەیەی کە ئاماژەیان پێکرا دەرخەری ئەم ڕاستیە تاڵەیە کە بە چ شێوەیەک تەیفێکی بەرین لە کرێکاران سەرەڕای کاری سەخت و دژوار و بێبەش لە سەرەتایەترین مافی کرێکاری تەنانەت حەقدەستەکانیشان بەبێ کەموکوڕی و لە کاتی خۆیدا پێنادرێت. نەدرانی لە کاتی خۆی حەقدەستی ئەم کرێکارانە لە حاڵێکدا بەڕێوە دەچێت کە ئەوان لەگەڵ بێبەشیەکی زۆر و لە بارودۆخێکی سەخت و دژوار و تاقەت فرووکێندا ناچارن ڕۆژانە تا 12 سەعات کار بکەن. لەگەڵ ئەوەی کە لە ماوەی ئەم چەند ساڵەی دواییدا کرێکاران بە بەردەوامی بۆ وەرگرتنی حەقدەستە دواخراوەکانیان خەباتیان کردووە، بەڵام بە شێوەی واقعی لەوێوە کە ئەم خەباتە پڕژوو بڵاوە کە بەبێ پەیوەندی بە یەکەوە لە ئارادا بوون کەمتر توانیوانە داخوازیەکانیان بەسەر خاوەنکاران و دەوڵەتدا پسەپێنن. ئێستا و لە ناخی ئەم بارودۆخە فلاکەتبارە ئابووریەدا بۆ گۆڕینی ئەم خەباتە پڕژوو بڵاوانە بە خەباتێکی سەرتاسەری و بە یەکەوە گرێدانی خەباتی کرێکاری کارخانە جۆراوجۆرەکان پێویستە چی بکرێت؟ لە دۆخی ئێستادا بۆ یەکگرتووکردن و سەرتاسەریکردنەوەی خەباتی کرێکاران
پێویستا بەدوو ئاراستای سەرەکیدا هەنگاو هەڵبگیرێت. یەکەم چەسپاندنی داواکاری و دروشمی یەکدەستی خەباتکارانە لە ناو کرێکاران و دووهەم پەرەپێدانی پەیوەندی هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری بەشە جۆراوجۆرەکانی بزووتنەوەی کرێکاری لەگەڵ یەکتردا. بەواتایەکی تر، بەهۆی لە ئارادان نەبوونی تەشەکولی جەماوەری کرێکاری کە بتوانێت خەباتی پڕژووبڵاوی کرێکاران یەک بخات و لە ئاستی سەرتاسەریدا ڕێبەریان بکەن، ئەوە تۆڕی پەیوەندی ڕێبەران و هەڵسوڕاوانی کرێکاریە کە پێویستە تا ئاستێک ئەم کلێنە پڕ بکەنەوە. یەکگرتوویی لە داواکاری و دروشمدا هەنگاوی یەکەمی هەموو جۆرە وەحدەتێکە لە خەباتدا. هەر ئەم سادەترین شکڵی یەکگرتنەش لە ڕێگای داواکاری و دروشمی یەکدەستەوە ئەو ئیمکانە بە هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری دەدات کە ڕوحیەی هاوپشتی و شیاری چینایەتی، تەشەکولپەزیری و باوەڕبەخۆیی و ئیمان بەهێزی چینایەتی کرێکاری لە نێو کرێکاراندا بەرناسەرێ. وەحدەت لە داواکاریدا هەنگاوێکی بنەڕەتیە لە ئاراستەی یەکگرتووکردنی خەباتی کرێکاراندا و ئەو ئیمکانە فراهەم دەکات تا لە دەوری ئەم دروشمە یەکداستانە هێزی پڕژووبڵاوی کرێکاران کە هەر کامە و لە چوارچێوەی کارخانەیەکدا سەرفی خەباتی پڕژووبڵاو بۆ ویست و داواکاری جۆراوجۆر دەکرێت، لە دەوری داواکاری سەرجەم چینی کرێکار چڕ بکرێنەوە و وەحەرەکەت بخرێن. هاو ئاراستەکردن هاواهەنگی و هاوکاتی خەباتی کرێکاران لە بەشە جۆراوجۆرەکاندا و ڕاکێشانی بە وەخت و لە جێی خۆی هاوپشتی و پشتیوانی واحدە جۆراوجۆرەکان لە یەکتری بەبێ پەیوەندی نزیکی نێوان ڕێبەران و هەڵسوڕاوانی کرێکاری پێشڕەو و خەبەتکار کە سەری هەودای خەباتیان لە واحدە جۆراوجۆرەکاندا بەدەستەوەیە ئیمکانپەزیر نییە. ئێستا هەڵسوڕاوان و پێشڕەوانی کرێکاری کە بە شێوەی یەکگرتوانە یان تەنیا تێکۆشانی خۆیان بەرەو پێش دەبەن لە واحدەکان و ڕشتە جۆراوجۆرەکانی بەرهەمێنان و خزمەتگوزاریدا لە شارە جۆراوجۆرەکان بە یەکەوە پەیوەندیان هەیە. پەیوەندی ئەم هەڵسوڕاوانە خاڵێکی جێی پشتیوانی گرنگە بۆ بزووتنەوەی کرێکاری ئێران. لە دۆخی ئێستادا گەلێک پێویستە کە ئەم تۆڕی پەیوەندیە لە هەڵسوڕاوانی کرێکاری لە هاواهەنگی و هاوکاریەکی بەریندا بە یەکەوە وڵامی شیاوی ئەم پێویستیەی خەباتی چینایەتی کرێکاران بدەنەوە. زیادکردنی هەقدەستی کرێکاران گونجاو لەگەڵ ڕێژەی تەوەڕمی ڕاستەقینە و دابینکردنی ژیانێکی ئینسانی، درانی لە کاتی خۆی ئەم هەقدەستانە و دابینکردنی بیمەی بێکاری کافی لە داواکاری مەحوری چینی کرێکاری ئێرانن کە زەمانەتی دەستەبەربوونی لە گرەوی خەباتێکی یەکپارچە و یەکگرتوانە و سەرتاسەری کرێکاراندایە. ئەوە خەباتی یەکگرتوانە و سەرتاسەری کرێکارانە کە چینی سەرمایەدار و ڕژیمی کۆماری ئیسلامی لە هێرش بۆ سەر کار و ژیان و بەڕێچوونی کرێکاران وادار بە پاشەکشە دەکات. فەزای خەباتکارانە لە کۆمەلگادا بەردەوامی پێدەدات و پێشڕەوی و بەرەو پێشچوونی خەبات لە پێناو ڕوخاندنی ڕژیمی کۆماری ئیسلامیدا زەمانەت دەکات.